رودایکتان بۆ ئەژێڕمەوە بۆی لە بیرمان نەچێتەوە. ئەحمەدی کوڕی مسکین هەبوو یەکێک بۆ لە عولەما گەورەکان. ئەحمەدی کوڕی مسکین لە قەرنی سێمی هیجریە، ساڵی 219 هیجری، یعنی 1200 تەقریبەن 23 ساڵێک لەمەو پێش ئەم پیاوە لە ژیان هەبووە. ئەم ئەحمەدی کوڕی مسکینە ئەڵێ خوا ئیمتیحانی کردم بە فەقیری، فەقیر بووم، لاد بووم، هیچم نەبوو. ژنێک و مناڵێکیشم هەبوو، ماڵمان هیچی تیا نەبوو. لە برسانە هەر ستکمان هەڵەگوشی، نە پارەم پێبوو، نە هیچمان هەبوو بیخۆین. خانوویەکی زۆر سادەمان هەبوو، بڕیارم دا بیفرۆشم بۆی ژن و مناڵەکەم نەمرن لە برسانە. عالم بووە، دەستی لە کەس پان نەکردووەتەوە، پەنای نەبردووە بۆ هیچ دەرگایەک، بۆ لای هیچ کاربەدەست و دەوڵەمەنێک. خانووەکەی خۆی ئەفرۆشێ لە بەرەوەی ژن و مناڵەکەی نەبرن لە برسانە. خانووەکەم بفرۆشم و بڕۆم ژوورێکی تێ بکڕم و ئەوی تریشی بەم بە نان و لیباس و پێویستی خۆم و ژن و مناڵەکە بۆی نەجاتمان بێ لەم حاڵەتە. لە ماڵ دەرچووم، لە ڕێگا ئەبو نەسر، ئەویش عالمێکی گەورە بووە لە زەمانی ئەوە، گەیشتم بە خزمەت ئەبو نەسر. وتی بۆ چۆ ڕۆی؟ وتم وەڵای قوربان چی لێ بشارمەوە، ماڵمان بێتفاقە، ئەمەیە بڕۆم خانووەکە بفرۆشم، بزانم یەکێ لێم ناکرێ بۆی ژن و مناڵەکەم لەم وەزعە ڕزگار کەم. ئەڵێ ئەویش دوو لەت نانی دامێ، دوو لەت نان، دوو پارچە نانی دامێ. فەرمی تۆ جارێ ئەم دوو پارچە نانە بەرە بۆ ژنەکەت و بۆ کوڕەکەت، بۆ مناڵەکەت. بزانە خوای گەورە چییە کادوایی، کەیفی خۆتە ئەیفرۆشی یان نایفرۆشی. لە بینی ئەم دوو پارچە نانە تۆزی حەڵوای پیا بووە، بە کوردی خۆمان هەر حەڵوا با بڵێم. ئەڵێ منیش بەڕێوە بووم بڕۆمەوە بۆ ماڵی خۆمان، ئەم نان و ئەم شتەی ئەم پیاوە پێیدام بیدەم بە ژنەکەم و مناڵەکەمان. لە ڕێگە ژنێک و مناڵێکم پێگەیی، ژنێک مناڵێکی بەباوە شوەیە، زۆر داماوە، ڕەنگی ئەم ژنە زەرد. ئەڵێ کە ئەم نانەی بینی بە دەستی منەوە هاتە بەردەمم، وتی فڵانی، وتم بەڵێ، وتی ئەم مناڵە زۆر برسیەتی، تەحەملی نەماوە، خێرت ئەگا شتێکی بەرە لەو خواردنەی بەدەستەوەیە، خوار ڕەحمو پێ بکە. مناڵەکەیش ئاوا سەیرێکی کردم و هەرگیز ئەو سەیری مناڵەم لەبیر ناچێتەوە. ئەڵێ منیش ئەوەی بەدەستمەوە بوو دام بە ژنەکە، وتم ها ئەوە بۆ خۆت و بۆ مناڵەکەت، لە کاتێکا لە ماڵەوە ئەوەی ئێمە بەسەر ئەم ژنەوە ئەم مناڵە نەهاتووە. وتی ئەمە باوکی نیە ئەم مناڵە، من هەر چۆنێ بووە ئیشەکەم بەخێوی کەم، بەڵام ئێستا چەند وەختێکە ئیشتم دەست ناکەوێ و خۆشم و مناڵەکەیش زۆر برسیمانە ژنەکە. وتی وتی دەفەرموو ئەوە بیخۆن، خوای گەورە دەروی خێر لە هەموومان کاتەوە. ئەڵێ ڕۆشتم بەڕیا دنیا ڕووخابوو بەسەرما، دانیشتم لە بن دیوارێکە بیرمە کردەوە لە فرۆشتنی خانووەکەم. وتم خوایە مشتریەکم بۆ هەڵخەی، خوایە کەسێکی بە وجدانم بۆ هەڵخەی، ئەم خانووم لێ بکڕێ و نەمرین لە برسانە. ئەڵێ لەو کاتە ئەو ئەبو نەسرەی لەو سەرەوە دوو پارچە نانەکەی دامێ لەو سەرەوە گەڕایەوە هاتەوە. وتی ئەوە چییەکەی لەوێ محەممەد بۆ لێ دانیشتی؟ وتم وەڵا بیر لە فرۆشتنی خانووەکە یەکەمەوە و چارم نییە. وتی بڕۆرە بۆ ماڵەوە. وتم خێر. وتی تۆ بڕۆرە بۆ ماڵەوە، خێرە بارێ، چۆرە بۆ ماڵی خۆتان، خێرە بارێ. وتم ئاخر، وتی فڵانە کەسێک
سی سال لەمەو پێش سی سال لەمەو پێش پارەیەکی لە باوکت قەرز کردووە خەڵکی بەسرێ ئەو پیاوە پارەیەکی لە باوکت قەرز کردووە ئیتر ناهاتووەتەوە ڕۆشتۆ ئیشی کردووە دوای ئەوەی بە پارەکەی و قەرزەکەی باوکت دەزمایەکی ناوە بەیەکۆ سی هەزار دینار پارەکەی باوکتی خستۆتە ئیش ئیشی پێوە کردووە سی ساڵە ئیشی پێوە کا هالوی او نی بوی ناوی سرو برینیم و تی منی جوشت مو بو مالا و تم اما چیه برا و تی اما پاری باو کتا من خستوم تا کاسفی و ایشی تیو اکم سا بعضی برنز درون بلای پیر جنه سی منالیه اله او پاری لمالا داو ناو بو نای دیبا من ایشی تیو اکم و مانانش تکتا دنه مالیه تیو مالیم داماوه تیز لما لیه دی اتای بس رو دولا من بی اک راز نبی تو یا خواه نایش بی تو اللہ و تیو اللہ که من محتاز بوم هاتم او انا پارم لباو کت قرس کرد بردم ماوی اکی زور خریق بوم کارو کسابتم کرد پارکم بشی خوم پیا کرد دوائی پارکی باو کت لگل اوی خوما هر دوکیان بیک او خستم ایش اما اینی باو کتر لی من منش گراهم و تیوانا کریکی ماوه او اتوم دوزی و تو امانه تکم بو هنایوی تتو محمد علی منیش سپاسی خوام کرد لسر ام فضلو لسر ام ناز و نعمت خوار جاندی بسر منا آخر من دولت نانم داوه اویشی خوام نبوه داو ما بجنه کو بمناله روش دی اکسر و نوشه اکی لیکری لا سيتكو ميرغبان دو فيلايليكري نا يكسر قرابة دواي جنكو من علاكا علي روشتم روشتم دو زيمنو اوهي تيويستي عن بو پيم دان مالم بو كرين خواردنم بو كرين وتم ايتر ايوا حد چي تان تيويست بوين بولا امبراتانا بولا امامتانا با کس نالين داوالا کس ناكن الله دستم کرد با خیر کردن بام لا ام بخشی باولا ام بخشی خریق بو نفسم غرور ای کرد خریق بو لخون باید اما و خیره چی بو من کردم الله شوی خوتم لخو ما قیامت بو دنیا آخر بو خلق ریزیان بسته بو بخویانو نیتو کارو کرده ویانو ترازوی کندان ابو ایانی انا طاهر احمد بله بنا اشتكان اخصصه ترازوكا خيري زوره شري زوره الله من اشترم هات امهم سجلا امهم مشروع خيري كردوما هم يان اخصصه تا ترازوكا گناه كان من اخصصه تاكيتر الله خيره كان باسمان ابو ترازي تاوان كانم قرز بو هر جولاي نكرد ای خواه خریک زیرا کم املا اولا و تی بزن نیچی نماوا امپیاوا بانکر بانی کر و تی بزن نیچی نماوا تی گران ولا دولت کلی رکیانی هنا به حلوا کوا خستان سرتای ترازو که و تی نشان دی اوی که برز و آسمان و هنا خوارو هنا خوارو و تی بزن نیچی تری نماوا و تی آن ولا او فرمیس کانی بچاوی دایکه که آتا خواره و اوانشی ببخنه سر تای ترازو که توی ترازو نیشت تاوانکان برز بونه و فریان نما کشان نما و توی بزای منالو پیکنینی منالکه دوای حلو آور گرتنه که اوشی ببخنه سری و توی ان قد نجا قد نجا نجاتی بو رزگاری بو رزگاری بو علی لوی بیرم کرده و تو مزا امشتانه من ای کم رو جانه اما شهوتی خفیه اما بشی نفس و عرضواتا تیکلم کردوه لگل اوی خوا بویل لکیشی نیم و جئنا الى ما عمل من عمل فجعلناو هبا ام منثورا خواه فرمی اوی لبر غیری خواه ایشیب کالا روشی قیامتا ای کم با توز و ای کم با حوا استفاده لیناکا